سكرتيري برلماني كردستان رايگەیاند هەر کاتێک لایەنەکان لە بارەی هەڵبژاردنەوە گەیشتنە ڕێکەوتن ئەوانەوەکو پەرلەمان ئامادەن ڕێکارە یاساییەکان تەواو بکەن چونکە کێشەیان نیە و ئامادەن مناقەهوە چی سکرتێری پەرلەمانی کوردستان رایگەیاند چاوەڕێیەکەین لایەنە سیاسیەکان کۆبوونەوەی خۆیان بکەن گەنە ڕێکەوتن لەسەر پێشنیازە یاسای هەمواری هەڵبژاردن چونکە ئێمە کێشەمان نیە وەر کاتێکیش کۆمیسیۆن ئامادە بێت ئێمە وەکو پەرلەمان ئامادەین بۆ هەڵبژاردن سکرتێری پەرلەمانی کوردستان دەڵێت لە دەستپێکی ئەم وەرزی یاسادانانەدا وەکو دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ئامادەی خۆمان نیشاندا کە هەر کاتێک کۆمیسیۆن یەکلایی بکرێتەوە هەڵبژاردن بەڕێوە بچێت ئێمە ئامادەین بەڵام ئێشتا کۆمیسیۆن کارە نەبووەتەوە و بۆشایی یاسایەکان پڕ نەکراوەتەوە بۆیە بە پێویستی زانین لایەنەکان بگەنە ڕێکەوتن و ئێمە ڕێکارە یاساییەکان ئەگرینە بەرەو تەواو یەکەین بۆ بەڕێوەبردنی هەڵبژاردن ئەو لێدوانی سکرتێری پەرلەمانی کوردستان لە کاتێکدایە لە دوو مانگیدا توداوادەی یاسایی پەرلەمانی کوردستان کۆتایی دێت و ئێستا لایەنەکان نەگەیشتوون بە ڕێکەوتن لەسەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان پێشتریش ئەوا بڵاوکرایەوە کە حکومەتی هەرێمی کوردستانیش هاوکات لەگەڵ بەسەرچوونی ماوەی یاسایی پەرلەمانی کوردستان دەبێتە حکومەتی کاربەڕەکەری هەرێمی کوردستان با سەرۆکایەتی مەسرور بارزانی هیچێتی و پارتی لەسەر دۆخی هەڵبژاردنەکان نەگەیشتوونە تا ڕێک کەوتن یەکێتی ئەڵێ ئەم دەنگانە پڕا لە تەزویر و دەنگی ناڕەوا و هەروەها دەیانەوێت کورسیەکانی کەمینەکانی پەرلەمان وا لێ بکەن کە تەنها کەمینەکان بتوانن دەنگیان بۆ بدەن ناگ لەلایەن هێزە سەربازی و چەکداریەکانی پارتی دیموکراتی کوردستانەوە دەنگەکانیان بۆ پڕ بکرێتەوە لالایکی تریشەوە باسی ئەواکەن ئەبێ کوردستان بکرێ بە بازنەی هەڵبژاردنی زۆر و با یەک بازنەی نەمێنێتەوە پارتی دیموکراتی کوردستانیش ناوێ یاساکە ئەموار بکرێتەوە و فرە بازنەی دروست ببێت و تۆماری دەنگدەرانیش کە 500 هەزار دەنگی زیاترە لە دەنگەکانی عێراق بە کار بهێنرێت و هەروەها ڕەتی تەواوی ئەو هەوڵانە دەداتەوە کە لایەنەکانی هەرێمی کوردستان داوایەکەن بڕیار بوو لە هەرێمی کوردستان لە سەرۆکایەتی هەرێمی کوردستان کۆبوونەوە بڕێوە بچێت بەڵام کۆبوونەوەکە ئەنجام نەدرا و ئێستا نیوەی مانگی ئەیلول تێپەڕیوە تا ئێستا دەنگیەوە نیێجارێکی تر هەرێمی کوردستان لایەنەکانی هەرێمی کوردستان لە سەرۆکایەتی هەرێمی کوردستان کۆ ببنەوە با ئامادەبوونی نوێنەری نەتەوە یەکگرتوەکان